زۆرێک لە چاودێریش لەو بڕوایەدان ئەم گوتارە توند ئامێزە بێ پێشینانەی تورکیا بەرامبەر وڵاتانی ئەوروپا زیان لە بەرژەوەندیەکانی تورکیا دەدەن. هەرچەندە هەندێکیش لەو بڕوایەدان ئەم کێشەنوێیانەی نێوانی تورکیا و ئەوروپا لەلایەن پارتی داد و گەشەپێدان فەرمانڕەوای تورکیاوە لە دەنگدانەکەی بڕیارە لە مانگی ئایندەدا بکرێت لەسەر هەموارکردنەوەی دەستوور بەکاربهێنرێت. دکتۆر جەبار قادر پسپۆڕی کاروباری سیاسی تورکیا ڕاستەوخۆ لەگەڵ کورد کۆنێکشنە. دکتۆر، سپاس بۆ ئامادەبوون. تو یەکەم پرسیاریشم ئەوەیە، ئەم قەیرانە سیاسی نێوان تورکیا و ئەردۆغان، تورکیای ئەردۆغان چەندێک پەیوەندی بە دۆسی هەڵبژاردنی هۆڵەندا و ڕیفراندۆمەکەی تورکیاوە هەیە؟ ئەڵبەتە بە شێوەیەک لە شێوەکان پەیوەندی هەیە، بەڵام زیاتر بە ڕیفراندۆمەکەی تورکیا، چونکە لە نێوخۆی تورکیادا ئەردۆغان هێشتا گومانی زۆرە کە بتوانێت دەنگی بەڵێ زۆرینەی بەڵێ بەدەست بێنێ، بۆیە پێویستی بەم جەمسەرگیریە هەیە چی لە نێوخۆی وڵات چی لە دەرەوەی وڵات. وە پێی وایە بەمەی کە ئەو هێرشانە بکاتە سەر وڵاتانی ئەوروپا و دەری خاکە کە ئەو مافەکانی تورکەکان لە هەموو جێگەیەک دەپارێزێ، دەتوانێت دەنگی زیاتر بەدەست بێت. بەڕای جەنابە، ئەو جەمسەرگیریەی کە ئاماژەی پێدەکەی، ڕوکردنە رووسیا و پشتکردنە ڕۆژاوا بەشێکە لەو جەمسەرگیریەیان؟ نا، ئەم ڕەهەندەشی تێدایە، هەڵبەتە نزیکبوونەوەی تورکیا لەگەڵ رووسیا و هاو ئاهەنگی لە هەندێک لە کێشەکانە ئەمە مایەی نیگەرانیە لەلای ڕۆژئاوا بەتایبەتی وەکو دەڵێ هاوپەیمانەکانی تورکیا لە ناتۆ چی لە ئەوروپای ڕۆژاوا چی وە لە ئەمریکاشەوە جێگەی نیگەرانیە و جێگەی پێشوازی نییە لەلایەن ئەم وڵاتانەوە. بەپی هەڵسەنگانی جەنابێ، ئەمەی کە ئێستا ڕوودەدا لە نێوان تورکیا و ئەوروپادا، چەندێک ڕەنگدانەوەی سیاسەتەکانی خودی ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکی تورکیاە؟ بەڵێ، ئەمە ڕێک ئەوەیە کە ڕەنگدانەوەی سیاسەتەکانی ئەوە کە ئەو پیاوێکە باوەڕی بەوە هەیە کە هەمیشە ئەو ئاڵۆزیانە دروست بکات، دەتوانێت خەڵکەکە مەشغوڵ بکات، کێشەکانی نێوخۆ بۆ دەرەوە بنێرێ و وای دەرخاکە کە تورکیا بووە بەهێزێک و دەتوانێت لە بەرامبەر دنیا بوەستێ و بڵێ من هەم. بەڵام ئەزموونەکان لەگەڵ ئیسرائیل، لەگەڵ رووسیا، لەگەڵ وڵاتانی تری ناوچەکە هەمووی دەریان خست کە لە کۆتاییدا ئەو پاشەکشە دەکاوە، ئەو داوایە قزەرەکەوە. پێم وایە ئەمەی شەر بەو شێوەیە کۆتایی دێ سبەینێ لێرە لە هۆڵەندا هەڵبژاردن ها دوو سبەی ڕنگ بێ هۆڵەندا هەوڵ بدا بارەکە ئاسایی بکاتەوە، بەڵام پێم وایە لەلایەن ئەردۆغانەوە هەتاوەکو 16 مانگی چواریش ئەم حملانە بەردەوامە بێ. هەمووی پێش سەعاتێک لە ئێستا ئەنگلە مێرکل بەوە تۆمەتبارەکە کە پشتگیری لە تیرۆریستەکان دەکات. بەڵێ دکتۆر، بەڕای جەنابە، ئەنجامی ئەو ڕیفراندۆمەی کە بڕیارە مانگی ئایندە بکرێت، هیچ کاریگەریەکی دەبێت بەسەر ئەم پەیوەندیانەی نێوان تورکیا و ئەوروپاوە؟ بەڵێ، کاریگەری زۆری هەبێت، چونکە هەموو ئەوروپا لە دژی ئەو گۆڕانکاریانەیە، چونکە ئەو گۆڕانکاریانە بەتایبەتی لە سێبەری دەسەڵاتێکی وادا دێتەکایەوە کە و هەموو دەسەڵاتەکان لە دەستی پیاوێکە کۆ دەکاتەوە کە دەری خست بە ئەزمون بۆ ئەوروپا، دەری خست پیاوێکە جێگەی متمانە نییە، پیاوێکە بەرپرسیارانە هەڵس و کەوت ناکاوە کەسانی وا سەرکردەی وا لە وڵاتێکی گرنگی وەکو تورکیاە مایەی نیگەرانی و مایەی کێشەیە بۆ ئەوروپا. و ئەو پرۆسەیەی کە لەگەڵ تورکیا دەستی پێکردو بۆ خودی ڕەجەب تەیب ئەردۆغان لە دەستپێکی هاتنی سەر دەسەڵاتی زۆر پشتگیری لە یەکە پرۆسەی نزیکبوونەوە لە یەکێتی ئەوروپا بۆ ئەندامبوون لە یەکێتی ئەوروپا ئێستا لە هەموو کاتێ دوورترە و ئاڵۆزیەکان زیاترە بێ. وە پێم وایە کۆمەڵی کێشە هاتووەتە کایەوە کە زۆر لەسەر تورکیا زۆر دەکەون. لەسەر تورکیا زۆر دەکەون. ئایەکێک لەوانە ئەوەیە کە بڵێین پێگەی تورکیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بەرەو لاوازی بڕوا؟ بەڵێ، کە تورکیا جێگەی متمانەی ڕۆژاوا هاوپەیمانەکانی لە ناتۆ نەبێ، هەڵبەتە بەشێک لە بەهێزی تورکیا لەو ناوچەیە بەمەوە کرێدراوە. و ئەو پشتگیریەی کە تورکیا هەمیشە لە ڕۆژئاواوە هەی بۆ چی لە کاتی شەڕی سفاردا و چی لە دوای ئەوەشدا، ئەوە تەنانەت لەگەڵ هۆڵەندایە ئەو پاتریۆتانەی کە نێرا کاتێ تورکیا هاواری بوو مەترسی سووریای لەسرە، ئەو پاتریۆتانەی کە نێرا لەلایەن هۆڵەنداوە نێرراوە، ئەو شتانەشی کە ئەو سزایانەی کە تورکیا ڕایگەیاندووە بەڕاستی هەموو سزای شەکلیە.
دلی باڵیۆزی هۆڵەندا نابێتەوە ئەو بۆ خۆی هەل لە تورکیا نەبوو لەو کاتەشدا و ئامادەش نییە لەمبارەیە بگەڕێتەوە بەڵام هەرۆکو کلیچدار ئۆغڵو ڕخنەی لە لێگر ئەڵێ ئەی باشە بۆ باڵیۆزەکەی خۆت لە هۆڵەندا ناکشێنیتەوە بەڵێ دکتۆر جەبار سوپاس دەکەم بۆ بەشداریت زۆر سوپاس زۆر سوپاس